Gulala. Gulala. ئا مەولو دەپرسیمە بێ قەزابی دەتو چاوداخە ئەزانی چی برسێتێکە خەریکە بەرەو عەسەبیاتمەمە باشە باشە ئێستا نانە بۆ حازرەکەم بەس تۆ چاوداخە سپرایزێکم هەیە بۆ سپرایز چییە قازی لێناوە نا نا بابا قازی چی ئێکەواتە قەلێ لێناوە نا نا ئەوانە نیە تۆ چاوداخە ئێ سەر و پێ هەر نا تۆ چاوداخە ئێستا پێت ئەڵێ ئەی چیە فەرمەوە چاومدا عادی چاو بکەرەوە ئەو چاکەتە ئەوە سەیق سەهی شنۆیە شنۆکەی تۆی لەبیرە ئەی کەواتە شەماڵ بۆی ناردوومەتەوە باشە شەماڵ تا ئێستا شتێکی بۆ تۆ نەناردەوە ئێستا چۆنی نێرێ ئێستا ئەمە هیکەیە ئەمە هی نیکامۆی برامە وتی من مەولووم زۆر خۆشەوێ ئەمە دیاری منە بۆ مەولوو چی چی هی کامۆیە ئەی چەندی پیاوە سەد دۆلار سەد دۆلار واللهی عقڵ نای بڕێزانی بوو ئەم ماستەم یەکی تایە ئەزایی تۆ زۆر دڵی پیسە بەرامبەر کامۆ بەس ئەوانیە ئەو تۆی زۆر خۆشەوێت دەباشە گوێ بوو دەتۆ بمەرێ دەبڕوەها بڕۆ چێشتەکە بێ چیمان هەیە ساوەر بە سەزە و ترشیاتەوە سەیسە بیبەری تیژیشی تایە ئەی تەوا دەتۆ بێ نەو چاقەتەم بەرێ تا تۆ خواردنەکە حازرەکەی بوش تاقیەکەمەوە باشە نابڕۆ دێ دەتوانی تاقیەکەمەوە چی و کرد حزرة حزرة